بەڵێ ئەزیزان، کاتێک باس لە قوتابخانەکان ئەکەین، بێگومان دامەزراوێکی گرنگە کە پرۆسەی پەروەردە و فێرکردن تێیدا ڕوودەدا و هەر یەکێک لەوانەی کە لە خوێندنگاکاندان ئەرک و بەرپرسیارێتی و ڕۆڵی خۆیان هەیە. یەکێکیش لەوانەی کە لە ناو خوێندنگاکانا ئەرکێکی پیرۆز و گەورەی هەیە و کاریگەری هەیە لەسەر پرۆسەی پەروەردە و فێرکردنی خوێندکار، توێژەرانی کۆمەڵایەتین کە دەکرێ پاڵپشتییەکی دەروونی و کۆمەڵایەتی خوێندکار بکەن و شیاندنەوە و گونجاندنی باش بکەن بۆ ئەوەی کە خوێندکار لەگەڵ ژینگەکەی خۆیانە ڕابهێنن و چەندین ئەرک و بەرپرسیارێتی گرنگیان هەیە و ئێمە لە سەروبەندی کردنەوەی قوتابخانەکاندا گرنگە کە باس لە ڕۆڵی توێژەرانی کۆمەڵایەتی بکەین بزانین ئەوان دەتوانن چی بکەن و ئایا لە هەرێمی کوردستاندا وەکو خۆیان دەتوان ڕۆڵ ببینن و تا چەندێک گرنگە بوونیان هەبێ ئایا تەنها بۆ خوێندکارانی ئاساییە یان گرنگی بەو لایەنەش دراوە کە منداڵانی خاوەن پێداویستی تایبەتیش کاتێک دەچنە خوێندنگاکانەوە ئەوا توێژەرانی کۆمەڵایەتی کاریان لەگەڵا بکەن و پرۆسەی پەروەردە و فێرکردنیان بۆ ئاسان بکەن وەکو خوێندکارێکی ئاسایی کۆمەڵێک بابەتی گرنگ باس دەکەین لەگەڵ ئەوەی کە تا چەندێک ئەوان دەتوانن ڕۆڵیان هەبێت لە نێوان تەنانەت مامۆستایان و ستافی ئیداری قوتابخانەکانیشدا باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری بەڕێز ئالان عەلی توێژەری کۆمەڵایەتی کە ڕاستەوخۆ لە شاری هەولێرەوە لەگەڵمانایە مامۆستا ئالان سڵاوی خوات لێبێ ئەم کاتت باش ڕەنگە زۆربەمان ناوی توێژەری کۆمەڵایەتیمان بیستبێ و لە قوتابخانەکانە بینی بێتمان بەڵام کەمتر ئاشنای ڕۆڵ و کاریگەریان بین لە قوتابخانەکاندا گەر بەو پرسیارە دەست پێ بکەین ئەرک و بەرپرسیارێتی توێژەری کۆمەڵایەتی چییە و تا چەندێک گرنگە بوونی هەبێت لە قوتابخانەکاندا؟ ئەو کاتتان باش سڵای خوا لێوە زۆر سپاس بۆ دەرفەتە بەنیسبەت ڕێنمایی کار توێژەری کۆمەڵایەتی لە قوتابخانەکانە بەڕاستی دەستان خۆش بێ بۆ ئەو کاتە بۆ ئەو بابەتە لە سەرەتای دەستپێکی دەوام و چوونە ناو ساڵی نوێی خوێندن پیرۆزبایی لە هەموو قوتابیان و خوێندکارانی کوردستان ئەکەین بە ئومێد ئەکەین ساڵێکی تەندروست و ئارام بێ بۆ ژینگەیەکی زانستی باش بۆ قوتابیان فەراهەم بکرێت. بەنسبەت ڕۆڵبینینی ڕێنماییکاری پەروەردەیی یاخود توێژەری کۆمەڵایەتی لە ناوەندەکانی خوێندندا بەڕاستی ئەمە بابەتێکی زۆر گرنگە لەبەرئەوەی کە ڕێنماییکار کاریگەرییەک و قورسایەکی تایبەتی هەیە لە ناو ناوەندی خوێندنا هەم لە ڕووی قوتابیەوە هەم لە ڕووی کارگێڕیەوە هەم بۆ مامۆستایانیش تەبعەن لەگەڵ ئەوەی کە ئەگەر ڕێنماییکارەکە یاخود توێژەرە کۆمەڵایەتیەکە بە تەواوەتی کارەکانی خۆی بە جوانی ئەنجام بدات بەڵام بەداخەوە هەندێک جار هەیە بۆ نمونە کاری ڕێنماییکار و توێژەری کۆمەڵایەتی بە شێوازێکی وەکو کارێکی لەگەڵ ڕێزم بۆ عەشایەری حەلکردنی بابەتە عەشایەریەکان ئەشوبهێنرێ یاخود کاری لەسەر ئەکرێ کە ئەمە بەخۆی بابەتێکی بەڕاستی تەواو هەڵە و پێچەوانەیە لەبەرئەوەی کە چارەسەرکردنی ڕێنوێنیکردنی قوتابیان و چارسەرکردنی گرفتەکانی قوتابیان ئەبێ بە شێوازێکی زانستی بێ بۆیە بێ ڕێنماییکار پڕچەک بێ پڕزانست بێ پڕزانیاری بێ بۆ ئەوەی کە ئەو قوتابییەی ئەو گرفتەی کە لە ناو ناوەندەکانی خوێندن ڕووبەڕووی بێتەوە بزانێت بتوانێت بە شێوازێکی چۆن بە شێوازێکی ئەکادیمی چارەسەری بکا یاخود ڕووبەڕووی بێتەوە جا چ پای ئەوەی کە جەنابت باست کرد لە قوتابخانەیەکە قوتابیەکمان هەیە خاوەن پێداویستی تایبەتە قوتابیەکمان هەیە ئۆتیزمی هەیە، قوتابیەکمان هەیە نەخۆشی تری هەیە، قوتابیەکمان هەیە گرفتی خێزانی هەیە، قوتابیەکمان هەیە گرفتی کۆمەڵایەتی هەیە، ئەبێ ئەم بابەتانە هەمووی پۆڵین بکات، هەمووی هەر یەکە و بزانێت گرفت و چارەسەرەکەی لەلا بێ، بزانێت گرفتەکە چیە جەوەی بزانێت چۆن چارەسەری ئەکا. بۆیە کاری ڕێنماییکاری لە ناوەندەکانی خوێندن کارێکی قورسە و گەورەیە، بۆیە پێویستە زیاتر خۆتی بۆ ماندوو کەی. بەڕاستی کاری ڕێنماییکار ئەوە نییە بڵێی وەڵا شتێکە و فێر بووم و تەواوی تر. ئەگەر ڕۆژانە لە update ا نەبی، ئەگەر ڕۆژانە لە خۆ پڕچەککردنی زانیارییەکانا نەبیت، update ی خۆت نەکەیتەوە، تەسەورەکەم دوا ئەکەوی لەو بابەتانەی کە لە ئێستا لە سەردەمی ڕۆژگاری ئەمڕۆمانا هەیە. چونکە لەوەی ئەوەی ئەمڕۆ ئەیزانی بەیانی تەواو کۆتایی پێ هاتووە. بۆیە پێویستە ڕۆژ بە ڕۆژ شتی نوێ و شتی تازە هەم ڕێنماییکار و توێژەرە کۆمەڵایەتییەکانمان هەوڵ بدەن خۆیان update کەن بە بابەتی سەردەمیانە و بابەتی زانستی بۆ ئەوەی کە بتوانن ژینگەیەکی ئارام و لەبار و تەندروست بۆ قوتابیان و خوێندکاران لە ناوەندەکانی خوێندن فەراهەم بکەن هەم ببنە پردێک هەم ببنە پەیوەندیەکی باش لە نێوان مامۆستا و قوتابی لە نێوان. دەستەی کارگێڕی و مامۆستایان، لە نێوان دەستەی کارگێڕی و قوتابیەکانە بۆ ئەوەی کە قوتابخانەیەکی سەرکەوتوو لەبار بۆ قوتابیان دەستەبەر بکرێ. تەبعەن ئەمەش بە ماندووبوون ئەکرێ، بە هەوڵدان ئەکرێ، هەروا بە ئاسانی ناکرێ، چونکە وەکو وتم ئەم بابەتانە بە شێوازی زانستییە بێ نەک ئەوەی بە شێوازێک و شێوازەکان وەکو دانیشتنێکی عەشایەری و کۆبوونەوەیەکی کۆمەڵایەتی. بەڵێ مامۆستا ئالان هەر بەڕاست لە هەرێمی کوردستان ئێستا گرنگی یانی لایەنی پەیوەندیدار گرنگی ئەدات بە ڕێنمایی کار و بە ئەوی توێژەرانی کۆمەڵایەتی یانی ئەگەر لە باخچەی ساوایانەوە وەریگرین لە ناوەندەکانی خوێندن هەتا تەنانەت تا ناو زانکۆ و پەیمانگاکانیش هەر بەڕاست هەموو ناوەندەکانی خوێندن لە هەرێمی کوردستان ڕێژەی پێویست لە ڕێنماییکاری پەروەردەیی یان توێژەری کۆمەڵایەتیان تێدایە یان نا؟ وە جیاوازی چیە لە نێوان ئەوەی قوتابخانەیەک توێژەرێکی کۆمەڵایەتی یا ڕێنماییکارێکی پەروەردەیی تێدا بێت یان تێیدا نەبێت؟ بەڵێ دەست خۆش بەڕاستی بەداخەوە بابەتی توێژەری کۆمەڵایەتی و ڕێنماییکاری پەروەردەیی بە تەواوەتی فەراهەم کراوە پشتگوێ خراوە لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە لەبەرئەوەی کە ئەم قسەیەوە نییە بڵێن وەڵا بەس خێرا ئێمە فڕێینە بازاڕەوە لەبەرەوەی بە حکومی ئەوەی کە ئێمە نزیکی حەڤە ساڵە لە ناوەندی پەروەردەیەکانە وەکو توێژەری کۆمەڵایەتی کارەکەی ئەبینی لە هەموو کوردستانە ئێمە نزیکی 1400 توێژەری کۆمەڵایەتی ڕێنمایکاری پەروەردەییمان هەیە لەو 1400 بە معدەلی دووسەیان لە مۆڵەتان یا مۆڵەتی بێ موچەیە یا مۆڵەتی دایکایەتی هەیە یان هەر حاڵەتێکی تری هەیە کەواتە 1200 مان نەمێنێتەوە لەو 1200 دابەشی کە بەسەر هەموو قوتابخانەکانی کوردستانە بۆیە بەداخەوە نەخێر ئێمە توێژەری کۆمەڵاتی گرنگی پێ نەدراوە ئەمە زۆر داوامان کردووە بە ڕاستەکەی لە هەم وەزارەتی پەروەردە هەم لە حکوومەتی هەرێمی کوردستان هەم لە ڕێی کۆمەڵی کۆمەڵناسان و دەروناسانی کوردستان کە داکۆکیکار بێ بۆ دامەزراندنی ڕێنماییکار و توێژەری زیاتر ئێمە داوامان کرد ڕاستە پێویستە مامۆستایانیش پێویستە بەس شان بە شانی ئەوانش ڕێنماییکاری پەروەردەیی پێویستە لە ناوەندەکانی خوێندنە ڕاستە گرێبەست نزیکی 36 هزار داوامان کرد لەو 36 هزارە هیچ نەبێ 500 ڕێنماییکار هزار ڕێنماییکار بە گرێبەست یعنی ئەم گرێبەستە تۆ عەقدێکی لەگەڵ ئەکەی کارەکەی هەڵسەنگاندنی بۆ کەی بەدڵت نەبوو توانی عەقدەکە هەڵبوەشێنیتەوە بۆ ئەوەی کە ئێمەش بتوانین هەرچەند ئەمە هەر عادەتێکی کەمە بەڵام هەر هەنگاوێکی باش تەکانێکی باش بەکاری ڕێنمایکار وە خۆت بۆ گرفتانی لە ناوەندەکانی خوێندنا هەیە بەڵام بەداخەوە بەڵام لە ڕوویەکی ترەوە ئێمە بڵێین وەکو کردنەوەی دەورات و گرنگیدان بە ئاکتیڤکردنی خۆمان و پڕچەکردنی خۆمان لە ڕووی زانست و زانیاریەوە بەڵێ ئەمە تا حدێک دەورات کراوە و گرنگیشی پێدراوە بەڵام وەکو دامەزراندنی ڕێنمایکاری پەروەردەی توێژەری کۆمەڵایەتی لە ناوەندەکانی خوێندنە بەڕاستی ئەمە هیچ کارێکی لەسەر نەکراوە وبێ دەکەین ئومێد دەکەین لە دەستپێکی کابینەی نوێ و دەستبەکاربوونی پەرلەمانی کوردستان لیژنەکانی لیژنە پەروەردەیەکان کار لەسەر ئەم پرسە بکەن بە بابەتێکی یاسایی و حکوومەتی هەرێمی کوردستانیش لە کابینەی نوێ کار لەسەر ئەم بابەتە بکە بۆ دامەزراندنی ڕێنمایی کار و توێژەری کۆمەڵاتی زیاتر بەنسبەت پرسیاری دووەمیشت کە جیاوازی نێوان ئەو قوتابخانانەی کە ڕێنماییکاری هەیە خود ڕێنماییکاری نییە ئەمە بەڕاستیەکەی زۆر جار ئەو feedback ە وەرەگرینەوە جاری وایە ئەمە بە حکومەوەی کە ساڵانە پرۆژەمان هەیە لە ناوەندەکانی خوێندنا پرۆژەی سە سیمینار لەسەر ئەو بابەت و گرفتانەی کە لە ڕۆژانە لە ناوەندی خوێندن لە ناو کۆمەلگاکانە بەدیەکرێ سیمینارەکەی لەسەر ئەم بابەتانە ئەبینین قوتابخانەیەک توێژەری کۆمەڵایەتی هەبێ چەند گرنگی خۆی هەیە و توێژەرە چەند توانیوەتی چی بکا قوتابخانەیش کە توێژەری نەبێ دەستەی کارگێڕی و مامۆستایان چ داد و بێدادی خۆزگە توێژەرێکمان ڕۆژانە تەلەفۆنمان بۆ کرێ لەلایەن بەڕێوبەرە بەڕێزەکانەوە لەلایەن دەستی کارگێڕی بەڕێزەوە کە مامۆستا گیان ئەگەر هەبوو توێژەری کۆمەڵایەتی ڕێنمایکارێکمان بۆ بنێرن یا بە حوکمی ئەوەی کە ئێمە لە کۆمەڵی کۆمەڵناسان یاخود وەکو نوێنەری ڕێنمایکارانی سنووری پەروەردەی بنەسڵاوە ئەو کارەشەکەی بۆیە ئەبینین لە ناو ناوەندەکانی خوێندنا بەڵێ فەرقێک و یاخود گرنگێکی زۆر بە و قوتابیانە ئادرێ کە توێژەری کۆمەڵاتی لەبەری ئەو توێژەرە کۆمەڵاتیە. سیمیناری تایبەت بە قوتابیانەکە ڕۆڵێکی تایبەت دەگێڕێ، گرنگیەکی تایبەت بە قوتابیان و خوێندکارانەیە لە ناو ناوەندەکانی خوێندنە، تێکەڵاوێکی باشی هەیە لەگەڵ قوتابیانە، وردبوونەوەی لە گرفت و ئاریشەکانی قوتابیان هەیە، ئەزانێت چ قوتابیەک گرفتی هەیە، چ قوتابیەک گرفتی خێزانی هەیە، چ قوتابیەک بۆ نمونە خوا لێیان خۆش بێ دایک و باوکی نەماوە، باوکی نەماوە، دایکی نەماوە، گرفتی خێزانی هەیە، هەر حاڵەتێ لەم حاڵەتانە. ئەمە هەمووی بۆ قوتابی کاریگەریی زۆر باش هەیە، بۆ نموونە مە لە قوتابخانەی خۆم قوتابیمان هەبووە دایکی نەبووە، ئێمە هەوڵمان ناوە بە شێوازی زانستی نەک بەوەی کە عەتفی ڕابکێشین یا وا بکەین کە ئەم قوتابیە سەرنجی ڕابکێشین گرنگی پێ بدەین بۆ ئەوەی کە ڕاستە ئێمە ناتوانین ئەو بۆشاییە پڕکەینەوە یاخود ئەو بابەتە بەڵام ئەتوانین بە شێوازی تر گرنگی پێ بدەین و ڕۆڵی پێ بدەین و ڕێزی لێ بگیرێت ئەمە هەمووی کاریگەری خۆی هەیە بە نیسبەتەوەی ئومێد دەکەین لە هەموو ناوەندەکانی خوێندنە توێژەری کۆمەڵایەتی و ڕێنماییکار بەڵام لەسەرو هەموو لەسەرو ئەمانەشەوە بەڵێ لە ناوەندی خوێندنیش توێژەری کۆمەڵایەتی و ڕێنماییکاری پەروەردەیی بەڕێزمان هەیە لەگەڵ ڕێزم هەمیان هەیە لەبەر ئەوەی کە مافەکەی پێ نەدراوە لەبەر ئەوەی کە گرفتی هەیە خاستەن بە تایبەتی گرفتی موچەمان هەیە ئێستا گرفتی دواکەوتنی موچەمان هەیە ئەوە واکە چۆن مامۆسا وەکو خاوبوونەوەیەک هەبێ توێژەری کۆمەڵاتی و ڕێنمای کاری پەروەردیش حەز بە پیشەکەی دەکا یاخود تااقەتی نەبێ یاخود تۆ لە لایەکەوە گرفتی ئابووری دەبێ لە لایەکەوە گرفتی کۆمەڵایەتی دەبێ لە لایەکیشەوە نزیکی ئەمە من بە ناوەندی باسیەکەم 500 600 قوتابی لە بن دەستایە و 560 قوتابیە هەرێکە و بیرڕایەکی هەیە هەرێکە و بە شێوازێک قسە هەرێکە و بە شێوازێک لە خێزانێکەوە هاتووە بەڕاستی ئەمەش ئیسیعابێک و توانایەکی باشەوێ بەڵام لەگەڵ ڕێزم ڕێنماییکار یاخود توێژەری کۆمەڵایەتیە بێ زۆر لەوە گەورەتر بێ لەبەرەوەی کە ئەو گرفتەی کە هەموو جارێ من بە مامۆستایان و بە لە سیمینارەکانە بە مامۆستا بەڕێزەکانیش ئەڵێم ڕاستە ئێمە موچەمان نییە بەڵام ئەو قوتابیەش کە ئێستا لە بن دەستی ئێمایە ئەویش دایک و باوکی لەوە چێ فەرمانبەر بێ ئەویش لەوە چێ باوکی کاسب بێ لە ناو بازاڕ ئەگەر من موچە وەرنەگرم ناتوانم بچم شتی لێ بکڕم بۆیە ئەم ئەم بابەتە هەموومان وا بەسین بە یەکەوە بۆیە ناکرێ من گرنگی بە قوتابیەکانی خۆم نەدەم گرنگی بە قوتابیەک نەدەم گرفتی هەبێ گرنگی بە قوتابیەک نەدەم لە سۆزی دایک و باوکی بێبەش بێ من هەوڵێکی لەگەڵا بم لەبەر خاترەوەی کە ڕاستە ئەو بەشێکی گەورەیە موچە ئەمە شتێکە نەبراوەیە ناتوانانی قسەی لەسەر نەکەین بڵێ وەڵا ئەمە بابەتێکە و ئەخێنە ئەولاوە بەڵام لە هەمان کاتشە کاریگەری لەسەر ئەدای کارکردن لەسەر ئەدای پیشەکەی خۆت هەیە بۆیە ئومێد دەکەین ئێمە بەو بەو ئاراستەیە هەمومان بتوانین بەشێک بین لە چارەسەرکردنی ئەم گرفتانە یاخود دەروونێکی تەندروست ئارامکردنەوەیەکی باش بۆ قوتابیان هەم بۆ مامۆستایان و کارگێڕی و حتا بۆ دایک و باوکی قوتابیش ئەمە زۆر جار لە کۆبوونەوەی دایک و باوکانە لە سیمیناری تایبەت لەسەر ئەم بابەتانە بۆ هێورکردنەوەی دایک و باوک هەیە زۆر ماندووە لەبەرەوەی کە وەکو پێم وتی ئێستا ئەمە هەمووی گرێدراوی یەکتریە بژێوی ژیان وای لێ کردووە کە توانای ئەوەی نەبێ فریای مناڵەکەی بکەوێ بۆیە گرنگە لە ناوەندی خوێندنە کاریگەری خۆی هەیە توێژەری کۆمەڵایەتی زۆر جار هەیە جۆمان لێ بێ توێژەری کۆمەڵاتی کاری نییە بەڵام وەرە سەیری قوتابخانانەکە کە توێژەری کۆمەڵایەتیان نییە بەڕێوبەرە بەڕێزەکان زۆر تخوا مامۆستا مەمنونە بین توێژەری کۆمەڵاتیمان بۆ بنێرن کەواتە کارەکات کەواتە ڕۆڵی هەیە بۆیە داواکاری یەکرێت چۆن داواکارێکی مامۆسایەکی فیزیاکەین مامۆسایەکی کوردیەکەین مامۆسایەکی کۆمەڵاتیەکەین مامۆسایەکی بیرکاریەکەین زەرورە توێژەری کۆمەڵاتیش بە هەمان نەفەس زەرورە لە ناو ناوەندەکانی خوێندنە بەڵێ. مامۆستا ئاران ئەو پرسیارە بکەین کە ئایا توێژەری کۆمەڵایەتی ڕێنماییکاران تەنها کاریان لەگەڵ خوێندکارەکانە یان پێویستە لەگەڵ ستافی ئیداری خوێندگەکانە لەگەڵ سیاسەتی کارکردنی خوێندگەکانە لەگەڵ خودی مامۆستاکانە و دایک و باوکی خوێندکاری شاکار بکەن نەک تەنها خوێندکار خۆی چونکە دواجار ئەمە پرۆسەیەکە بە هەمووانەوە بەندە و کاریگەری لەسەر یەکتر دروست ئەکات. بەڵێ بە نیسبەت وەکو پێشتر باسم کرد کاری ڕێنماییکاری کارێکی قورسە بە ڕاستیەکەی هەرەوە نییە بەرکەوتەی هەبێ لەگەڵ قوتابیەک و خوێندکارێکە نەخێر ڕێنماییکار جارێ ئەو ناوەندی خوێندنەی کە تایەتی یەک لەگەڵ بەڕێوبەر لەگەڵ دەستەی کارگێڕی لەگەڵ مامۆستایان ئەمە هەمووی کۆنتاکتی هەبێ هەبێت و ئەبێت بۆ نمونە قوتابیە کێشەیەکی لەگەڵ مامۆستایەک هەبێت ئەبێ لەگەڵ مامۆستاکە دانیشتن بکە لەگەڵ قوتابیەکەش بە هەمان شێواز لە ئاریشەکەی بکۆڵێتەوە و یاخود زۆر جار هەیە سیاسەتی قوتابخانە کە داڕێژرێ دژی قوتابیە دژی خوێندکارە. بۆیە زۆر جار بە سپاسەوە ڕێنماییکارەکانمان، توێژەرە کۆمەڵایەتیەکانمان لە سیاسەتی قوتابخانەکە کاکە ئەمە زەرەر بە قوتابیان ئەگەیەنێ، زەرەر بە خوێندکارەکانمان ئەگەیەنێ، پێویستە ئەم سیاسەتە بگۆڕین، پێویستە ئەم پلان و پرۆژە و بەرنامەیە بگۆڕین بۆ ئێمە ئێمە لێرەین بۆ ئەوەی کە سەرکەوتنی قوتابیان بەدەست بێنین لە هەمان کاتیشا بەڵێ بۆ دایک و باوکی قوتابیان جارێک تریش لەم کەناڵە بەڕێزەتانەوە باسم کردووە دایک و باوکەکانمان داوایان لە جەنابی وەزیر کردبوو هەندێک لە دایک و باوکان نازانین چۆن لەگەڵ قوتابی هەرزەکارەکانمان تەعامول کەین بە سپاسەوە ئەوە دەورەیەکی بۆ نزیکی سە توێژەری کۆمەڵایەتی کردەوە لە کۆبوونەوەی دایک و باوکانە ئەم بابەتە باس بکرێ لەبەرئەوەی کە دایک و باوکان زانیاریان هەبێ لەسەر هەرزەکاری و چۆن تەعامول لەگەڵ قوتابی لەگەڵ مناڵی هەرزەکار بکرێ و چۆن گرنگی پێ بدرێ و چۆن ئاریشەکانی لەبەر چاو بگیرێ ئەمانە هەمووی گرنگە بۆیە پێویستە ڕێنمایکاری پەروەردە یاخود توێژەری کۆمەڵایەتی زیاتر قوتابی لەبەردەمایە بەڵام پێویستە لەگەڵ دایک و باوکی قوتابی لەگەڵ مامۆستایان لەگەڵ دەستەی کارگێڕی چونکە ئەمانە هەمووی کۆکەیتەوە کۆی پرۆسەکە هەمومان بۆ هەمومان بە دایک و باوک و بە مامۆستایان و بە دەستەی کارگێڕی و بە توێژەریشەوە بۆ سەرکەوتنی قوتابیەکەیە کەواتە پێویستە هەموومان ڕۆڵ بگێڕین و ڕێنمایکاری پەروەردەیی دەور و کاریگەری خۆی هەبێ لەو ناوەندە یاخود لەو خێزانە زۆر جار هەیە لە دەرەوەی قوتابخانە ئەمە زۆر جار هەیە لە دەرەوەی قوتابخانە لەگەڵ خێزانەکان لەگەڵ دایک و باوکەکان بۆ ئەوەی کە ئەو گرفت و ئاریشانەی قوتابی هەیە ئێمەی بینین بە چای خۆمان لە ناو ناوەندەکەی خوێندنا لەوە چێ و دایک و باوکە هەستی پێ نەکا یاخۆ وەکو وتم پێشتر بە بۆنەی بژێوی ژیانەوە نەڕوانێتە ئەوەی کە یاخود لەگەڵ ڕێزم ئەمە هەندێک دایک و باوک هەیە بەهۆی نەخوێنەواریەوە نەتوانێت پەی بەوە بەرێ بزانێ قوتابیەکەی لە چ بوارێکە یاخود بە چ شێوازێک گرفتەکەی هەیە یاخود گرفتی بۆ چارەسەر بکە یاخود هەر گوێی نەیات یاخود هەر هەستی پێ نەکا ئەمانە هەمووی هەیە بۆیە گرنگە ئێمە لەم بوارە توێژەری کۆمەڵایەتی دەوری خۆی بگێڕێ و بە سوپاسەوە دەوریشان گێڕاوە بەڵام ئومێد دەکەم هەمویان زیاتر خۆیان پڕچەک و پڕ زانست کەن بە شێوازی زانستی و ئەکادیمی هەوڵ بدەن کێشەکان یاخود دەروونی قوتابی ئارام کەنەوە بۆی کە قوتابیان بە دەروونێکی ئارام و تەندروست بتوان لە ناوەندی خوێندنا پەرە بە خۆیان بدەن. زۆر بەڕێز مامۆستا ئالان عەلی توێژەری کۆمەڵایەتی سوپاس بۆی کە لەم تەوەرەیە ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمانە.